بەناوی خوای گەورە و میرەبان. ئازیزانم سڵاوتان لێبێت، خۆشحاڵم لە بەرنامەیەکی نوێی یۆرۆ ئەمریکا دەبمەوە میوانی ماڵەکانتان. ئازیزانم وەک ئاگادارن هەڵبژاردەی ئینگلتەرا لە وەکو دواهەمین هەڵبژاردە خۆی گەیاندە یاری کۆتایی جامی نەتەوەکانی ئەوروپا، کە ئەمە یەکەم یاری کۆتاییە بۆ هەڵبژاردەی سێ شێرەکە کە دەگاتە یاری کۆتایی و بڕیارە لە سبەینێ ڕووبەڕووی هەڵبژاردەی ئیتالیا بێتەوە لە یاری کۆتاییە. و ئەمشەو شەوێکی تایبەتمەند دەبێت لە بەرەبەیانی ئەمشەوە کە دەکاتە بەرەبەیانی سبەینێ لە کاژمێر 3 لە یاری کۆتایی کۆپا ئەمریکا هەردوو هەڵبژاردەی بەڕازیل و ئەرژەنتین ڕووبەڕووی یەک دەبنەوە، کە یارییەکی تایبەتمەندە و ئەم یارییە ڕووبەڕووبوونەوەی هەردوو یاریزان نەیمار و مێسییە، کە هیچ کام لەم دوو یاریزانە نەیانتوانیوە دەستکەوتی نازناویان لەگەڵ هەڵبژاردەکەیان هەبێت، تەنها براوەی یارییەکانی ئۆڵۆمپیا بوون، لەبەرئەوەی نەیمار لە ساڵی 2019 لەگەڵ پێکهاتەی بەڕازیل بەهۆی پێکانەوە ئامادە نەبوو، بەڵام لەم پاڵەوانێتییە ئامادەیە و ئامانجی بردنەوەی نازناوەکەیە، لە کاتێکدا مێسی و هاندەرانی و گەلی ئەرژەنتین خەونیان بردنەوەی نازناوی کۆپا ئەمریکایە، کە ئەمەش دەشێت لە یاری ئەمشەودا ڕووبدات. یاخود ئەوەتا بۆ بۆنەکانی تر دوا دەکەوێت تاوکاتەی کە مێسی دەبێتە براوەی نازناوێک لەگەڵ هەڵبژاردەی تانگۆ. ئازیزانم بەرنامەی ئەمڕۆش لەگەڵ دانەر ئەسڵان شرۆڤە دەکەم، بەڵام ئەمەوێت ئەوەتان پێ ڕابگەیەنم کە سبەی لە کاژمێر 3 بەرنامەیەکی ناوازە و تایبەتمەندان پێشکەش دەکرێت هەر لە یۆرۆ ئەمریکا، کە تێیدا شرۆڤە دەکەین لەبارەی کۆتاییهاتنی کۆپا ئەمریکا، هەروەها یاری کۆتایی یۆرۆ وەک ئاماژەم پێکرد لە نێوان هەردوو هەڵبژاردەی ئیتالیا و ئینگلتەرا بە میوانداری سێ ئەزیز و خۆشەویست کە ئەوانیش دانەر ئەسڵان کە میوانی تەواوی پڕۆگرامی یۆرۆ ئەمریکا بووە، هەروەها دکتۆر یاسین مەناف کە دکتۆر یاسین مەناف مامۆستای زانکۆ لە هەمان کاتدا ڕاهێنەری تۆپی پێیە و و لە هەمان کاتیشدا خاوەنی مێژوویەکی گەورەیە لە ڕیزی یانەکانی کوردستان دەڤەری سلێمانی و لە ئێستاشدا مامۆستای زانکۆیە و لە هەمان کاتدا پۆستی جێگری سەرۆکی یەکێتی تۆپی عێراق لقی سلێمانیشی لە ڕۆژی هەینیدا وەرگرت. میوانی سێیەمیشم بەهمەن غەریب دەبێت، بەهمەن غەریبی ڕۆژنامەنووس. ئێمە تێیدا سبەینێ لە بەرنامەیەکی دوو کاژمێریە شرۆڤەیەکی تەواوتان بۆ دەکەین سەبارەت بە کۆپا ئەمریکا کۆتایی هاتنی و هەروە یاری کۆتایی یۆرۆ. و بەرنامەی ئەمڕۆش ئازیزانم دەتوانن لە page ی تایبەتی پەیام سپۆرت و هەروەها page ی فەرمی کەناڵی ئاسمانی پەیام، account ی تایبەتی خۆم و هەروەها page ی دانەر ئەسڵانیش بینەری بەرنامەی ئەمڕۆ بن. سەرەتای بەرنامەکەش بە ڤیدیۆیەک دەست پێ دەکەین لە شارەزوورەوانێ لەبارەی یاری کۆتایی کۆپا ئەمریکا. لە دوای ڤیدیۆکە هەوڵ دەدەین شرۆڤەی یاری کۆتایی کۆپا ئەمریکا لە نێوان بەڕازیل و ئەرژەنتین لەگەڵ دانەر ئەسڵان بکەین و ئێوەش هەر سەرنج و تێبینیەکتان هەیە دەتوان بە comment بۆمان بنووسن. با پێکەوە بینەر بین. یارییەکانی کوپا ئەمریکا و بە تایبەتی ئەرژەنتین و بەرازیل لە دێر زەمانەوە لەو کاتەوەی ئێمە فاممان کردۆتەوە تاموچێژێکی تایبەتی هەیە، هەموو خەڵک بە عام حەز ئەگەر پێشووتریش بینەری یاری نەبوون بەڵام لەم یاریانە ئەبن بە بینەر و حەتمەن هەموو کەسێک هەر کەسێکیش کە تەماشای یارییەکە کا بینەری یارییەکە پێشبینی ئەکا و حەز و ئارەزووشی هەیە بۆ بردنەوەی یەکێکیان. من وەکو خۆم پێم با حەز ئەکەم 2-0 بۆ بەرازیل بێت. ئەمە یاریکی گرنگە و یاریکی مێژوویە و خەڵکێکی زۆر ڕۆکاتە دوکانەکەمان و یاریکی خۆشیشە، چێژبەخشە و پێشبینی من وایە ئەڵێم 2-1 بۆ بەرازیل. من وەکو هاندەرێکی ئەرجەنتین جمهورێکی سەرسەختی لیۆنێل میسی لە ساڵی تقریبا 86 من هەر جمهوری ئەرجەنتینیشم. پێشبینی من خۆم بۆ یاریەکە لە بەرژەوەندی ئەرجەنتین کۆتایی پێ یاریەکە، چونکە ئەرجەنتین هەرم هەلو کاسێ بەدەستەوە ماوە، چونکە میسی لە تەمەنێکی گەورە بوونە، لە تەمەنێکی کۆتاییەتی شەڕی ئەوەیە کام کاسە بەرێتەوە. چونکە بەپێی ئەنجامەکانیش بێ، بەپێی ئەوەی کە من یاریەکانی پێشوەختیم بینی کو بە ئەمریکا، ئەرجەنتین یاریەکانی یەک بە هیچ و بە پەنارتیات و بە ناڕەحەت سەرەکەوت، بەڵام ئەم جاریان هەمووی سیارەکانی بە مەسلحەتی خۆی 3-0 و 3-1 و 4-1 وانە کۆتایی پێنا. هەستەکەم خاڵێکی باشی هەیە، ئەنجامێکی باشی هەیە بۆ ئەرجەنتین. پێشبینەکەشم بۆ یاریەکە تقریبا 2-1 بۆ ئەرجەنتین، بەرژەوەندی ئەرجەنتین کۆتایی پێیەت. بە نسبەت یاریەکەی ئەرجەنتین و بەرازیلۆ، بەرازیل سە پێم وایە لەم کاتە ناو ساحە و یاریگای خۆی ئاستێکی باش پێشکەشەکە. بە بۆچوونی منیش بەرازیل 4-2 توانێت لە ئەرجەنتین بواتەوە، لەبەرئەوەی سەر نەیمار خۆی عادەتەن هەر فەریقی یاریزانی نەجمەکەی کە باش بوو تیبەکەش باشە. ئێستا بەرازیل لەم کاتا نەیمار زۆر زۆر باشە و بە بۆچوونی من ئەو یاریە باتەوە ئیشەڵا 4-2 بات. بەڕاستی خۆیم یاریە بۆ خۆی مێژوویە. یعنی چۆن بڵێ وەکو ئەمە کلاسیکۆیەکی سەر زەویە خۆی. منیش وەکو هاندەرێک و وەکو لایەنگرێکی بەڕازیل پێشبینی من 3-2 بۆ بەڕازیل ئەبێ. بە قەناعەتی من ئەم دوو ڕکابەرە ڕکابەرێکی سەرسەختی یەکترین، مێژوو ئەوەی سەلمانووە. پێم وایە ئەرجەنتین باڵادەستە لە کۆپا ئەمریکایە، 14 کاس 14 کاسی هەیە، زیاتر لەوە کە ئۆرۆگوایە کە 15 کاسی هەیە، کاسێک پێش ئەرجەنتینە. لێرەیە بەڕازیلمان هەیە کە 9 کاسی هەیە، بەڵام بەپێی مێژوو بێ ئێمە گەر بگەڕێنەوە بۆ یاریەکانی سەرەتا کۆمەڵەکان، کۆمەڵی ئەرجەنتین بەقوەتر بوو هەتا کۆمەڵی بەرازیل، بەڵام لە قۆناغی پێش کۆتایی و نیوەی کۆتاییە هەردووکیان ئاستیان نزیکترە لە یەکتریەوە. بە قەناعەتی من ئەگەر بڕۆینە سەر یاری کۆتایی ئەمشەو کە سەعات سێی بەرەبەیان ئەکرێ، ئاستیان زۆر زۆر نزیکە لە یەکتریەوە، 50% بۆ هەردوو لا دائەنێم. ئەتوانم یاریە ئەم یاریە ڕۆتە کاتی زیادکراوە و هەروەها بێتەوە بە لێدان یەکە لاکەرەوە بە بەرژەوەندی ئەرجەنتین کۆتاییەت. بەرنامەی یۆرۆ ئەمریکا بە سپۆنسەری سپۆرتچیک. ئێرە سپۆرتچێکە، گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و عێراق. بە ئاسانی لای ئێمە بازاڕ بکە دوور لە قەرەباڵغی و جەنجاڵی. بە باشی کوالێتی و هەرزانی نرخ سپۆرتچێک بناسەرەوە. ناونیشان، سلێمانی، شەقامی 60 مەتری، سەروو پردی کۆبانێ، تەنیشت ڕێستێورانتی لۆڤان، خوار بەنزینخانەی هەڵگورد. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. بەڵێ بەڕێزان ئەوەی کە بینیتان شرۆڤەکردنی هاوڵاتیانی شارەزوور بوو لە بارەی یاری نێوان هەردوو هەڵبژاردەی ئەرژەنتین و بەڕازیل و وەکو ئاماژەم پێکرد ئێمە لە بەرنامەی ئەمڕۆ شرۆڤەی تەواو دەکەین بۆی کە ئامادەی ئەرژەنتین و بەڕازیل لە کوێدایە بۆ یاری ئەمڕۆ و ئەم دوو هەڵبژاردەیە ئامادەکاریەکانیان چۆن دەبێ، لیۆنێڵ سکالۆنی یاخود ئەوەتا تیتی لە توانایدایە کام هەڵبژاردەیە بە بردنەوەی نازناوەکە شاد بکا، و وەک ئاگاداریشن کە شەوی ڕابردوو یاری دیاریکردنی پلەی سێیەم لە کۆپا ئەمریکا ئەنجامدرا کە تێیدا هەڵبژاردەی کۆڵۆمبیا توانی نازناوەکە کە توانی پلەی سێیەم دەستەبەر بکا کە لویس دیاز سەرکردایەتی کۆڵۆمبیای کرد بۆ بردنەوە لە پیرۆ کە ئەمەش دەستکەوتێکی گرنگ بوو. دانەر گیان سڵاوت لێبێ و ڕۆژێکی نوێ و باش. سڵاو لە تۆش لە بینەرە خۆشەویستەکان، هیوادارین ئەمڕۆش وەکو هەموو ڕۆژەکانی تری ستۆدیۆی یۆرۆ ئەمریکا بتوانین پرۆگرامێکی باش و پڕ زانیاری پێشکەش بەو بینەرە خۆشەویستانە بکەین و سبەینێش ئیشەڵا لەگەڵیانا بین بۆ پرۆگرامێکی تایبەت کە بەڕێزت پێشتر ئاماژەت پێ. زۆر باشە دانەر گیان ئەمەوێ بە سەرنجێکی کورت لەسەر یاری کۆڵۆمبیا و پیرۆ و گرنگی پلەی سێیەمی بۆ کۆڵۆمبیا بۆم بدوێیت و دواتر شرۆڤەیەکی تەواو و بەچێژ بکەین بۆ یاری کۆتای کۆپای بەڕازیل و ئەرژەنتین. بەڵێ خۆی هەمیشە وابووە کاتێ پاڵەوانێتیەکان ئەگاتە قۆناغی چوارگۆشەی زێڕینی و ئەو دوو هەڵبژاردەی تووشی دۆڕان ئەبن لەو قۆناغەیا ئیدی هەندێکیان بەتەواوەتی سارد دەبنەوە و هیچ هیوایەکیان نامێنێت لە پاڵەوانێتیەکەی ئەوانی دی نەخێر تاکو ئەو ساتەوەختەش کێبڕکێکەن و ململانێیەکەن تاکو دەستەبەرکردنی پلەی سێیەم بۆ خۆیان بەرن ئەمەش شتێکە لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی کە جیاوازی هەیە هەندێک وڵات هەیە کاتێک ئاگاتە پلەی سێیەم و چوارەمی بۆ نمونە لە مۆندیال 2014 بەڕازیل بە تەواوەتی بێزار بوو یانی پاش ئەو دۆڕانەی بەرامبەر ئەڵمانیا تووشیات تاقەتی یاریکردنی پلەی سێیەم و چوارەمیشی نەبوو بەرامبەر هۆڵەندا لە پاڵەوانێتیەکانی ترا زۆربەی ئەم حاڵەتەمان بینیوە ینی هۆڵەندا یەکێکە لە وڵاتانی کە ئەگەر خەونی نازناوەکەی لەدەست بات ئیدی تاقەتی نییە پلەی سێم و چوارەم کە مۆندیالی 98 گەواهیدەری ئەوەیە و بە ڕوون و ئاشکرایە نییە حەتا زێندین پاش یاریەکە وتیوتی یاریەکە نەبوونی. نەبوونی باشترە لە وەک لە بوونی. بۆیە لە زۆر پاڵەوانێتیشا ئێستا پلەی سێیەم و چوارەم نەماوە، ئەوەتا لە یۆرۆیا پلەی سێیەم و چوارەم نییە. یانی ئەگەر ئەگەر ببوایە دانیمارک و ئیسپانیا و یارییان ئەنجامەیە لەوانە بوو زۆر جار من وتومە زۆر یاری پلەی سێیەم و چوارەمی هەیە لە یاری کۆتایەکان خۆشترە مۆندیالی 2010 ئیسپانیا و هۆڵەندا یەک گۆڵی تیا کرا یاری ئەڵمانیا و ئۆرەگوای پێنج گۆڵی تیا کرا یەکێ بوو لە خۆشترین یاریەکان دوو گۆڵی زۆر زۆر جوانیشی تیا کرا هەر لەو یاریەشا مۆلەر توانی پێش فۆلان بکەوێ بۆ خەڵاتی گۆڵکاری پاڵاو. مەبەستم چیە هەندێک کات ئەو یاریانە ئەبنە قەرەبوو بەڵام لە هەندێ وڵات حەزی پێ نیە. بۆ هەندێ وڵاتی زلێزە و ئەنجام ئەمە ئەنجامێ نیە بەس ڕەنگە بۆ تیپێکی وەکو کۆڵۆمبیا و پیرۆ تموح هەبێ. شتێکی خۆش بوو یانی کۆڵۆمبیا یاریەکی ناوازەی پێشکەش کرد سەرەڕای ئەوەی کە چەند یاریزانەکانیش لە سەرەتای یاریەکەوە بێزار بوون و بێتاقەت بوون بەڵام دوایی وردە وردە کە چوونە ناو کەشی یاریەکەوە یاریەکی زۆر کێبڕکێ زۆر زۆر خۆش و بەڕاستی یانی ئێستا لەوانەیە هەندێک لە بینەران بڵێی لەو قسەیە بەس لەوانەیە لە یاری کۆتایی نێوان بەڕازیل و ئەرجەنتین خۆشتر بێ کە هەموومان ئەزانین ناوی بەڕازیل چییە و ناوی ئەرجەنتین چییە لە ڕەوتێ. دانەر، بە پرسیار دەچمە سەر کۆپا ئەمریکا و یاری کۆتایی بەڵام ئێستا تەواوی کۆمنتەکان داگیراون هەموو هاندەران تامەزرۆی ئەوەن کاک دانەر لەو باوەڕای مێسی ئەمجارە کوپا ئەمریکا بۆ ئەرجەنتین بەرێ یاخود بە دیوێکی تر مێسی کوپا ئەمریکا لەگەڵ ئەرژەنتینا بەرێ توانێ؟ دەپرسم لە دۆخی ئەرژەنتین و ئامادەکاریەکانی ئەرژەنتین و ئامادەیی ئەرژەنتین بۆ یاری کۆپا ئەمریکا ڕەنگە زۆر یانی ڕاهاتبین لەگەڵ ئەرژەنتین لە کۆتایەکانە ببینین بەڵام ڕاش هاتوین لەگەڵ دۆڕانی ئەرژەنتینا لەگەڵ لە کۆتایەکانە با بزانین بۆچوونی تۆ چیە لەسەر ئامادەکاریەکانی ئەرژەنتین بۆ ئەم کۆتایی کۆپا ئەمریکایە کە بڕیارە بەرەبەیانی ئەمشەو ئەنجام بدرێت. بەڵێ هەر یەکێ لە خۆشەویستەکانیشمان لە دیدارەکەیا باسی لە لەو حاڵەتە کرد کە ئێمەش لە سەرەتای بەرنامەکەوە باسمان دەکردووە ئەرجەنتینی ئەم جارە زۆر زۆر جیاوازە ئەرجەنتینێکی ترە هەڵبژاردەیەکی ترە کە لەو چەندان هەڵبژاردەیی ڕابردوو ناچێت کە ئێمە بینیومانە و گەشتۆتە یاری کۆتایی کۆپا ئەمەریکا و بەرامبەر بە بەڕازیل تووشی دۆڕان هاتووە، یانی لە جامی کیشوەرەکانا بەرامبەر بەڕازیل دۆڕاوە، لە کۆپا ئەمەریکا بەرامبەر بە بەڕازیل دۆڕاوە، لە پاڵاوتنی مۆندیالا بەرامبەر بە بەڕازیلە دۆڕا، یانی بەڕاستی ئەرجەنتین لە ماوەی ڕابردوودا سەرەڕای ئەوەی کە یارییەکی ناوازە و ئاستێکی مەزن و پێکهاتەیەکی زێڕینی هەبووە، بەڵام هەمیشە لەبەردەمی بەڕازیلا سەرجەم چەکەکانی کەوتووە. و تووشی شۆک بوون کاتێک کە ڕووبەڕووی شێوازی یاریکردنی بەڕازیل بوونەتەوە، ئەرژەنتین نەیتوانیوە یاری بەرامبەر بە بەڕازیل بکات، یەک دوو یاری نەبێت کە ئەوانەش دۆستانە بوون، یەکیشیان بە گۆڵێکی میسی بە کۆتا هات، ئەویکەشیان 4-3 بە کۆتا هات. بەڵێ، بەڵام بەڵام لەگەڵ ئەوەیا بەڕازیل لە ماوەی ئەم 10 ساڵەی ڕابردووە بە تەواوەتی باڵادەستی خۆی بەسەر ئەرژەنتینا سەپاندووە و و ئاستی ناوازەشی لە بەرامبەر ئەرجەنتین پێشکەش کردووە، ئەگەر لە چی لەگەڵ هەڵبژاردەکانی ترا باش نەبووبێ، بەڵام لەگەڵ ئەرجەنتینا هەمیشە بەڕازیل ئاستی ناوازە پێشکەش ئەکا. بەڵام لەم پاڵەوانتیە دۆخەکە جیاوازە، لەم پاڵەوانتیە هەڵبژاردەی ئەرجەنتین لە سەرەتاوە پێم وتی هەڵبژاردەی ئەرجەنتین زۆر بە جیاوازی هاتووە، ڕاستە بەڕازیل هەناوێ لە پێش هەموو هەڵبژاردەکانەوە بووە، بەڵام ئەرجەنتین جیاواز بووە، یەعنی یاریەکی ناوازە و یاریەکی خۆش و یاریەکی تایبەتە بێم یاریە ئەگەر هاتوو هەموومان بەڕازیل ئەپاڵێوین بۆ بردنەوەی نازناوەکە بەڵام ئەگەر میسی و هاوڕێکانی نازناوەکەیان لە ناو بەڕازیلا هێنایە دەرەوە بەڕاستی ئەمە شتێکی زۆر زۆر قورسە بێت چونکە هەم بۆ بەڕازیلیش خۆش نابێت باشە و هەم شتێکی مێژوویشە لە ناو خاکی ڕکابەرەکەیا لە ناو ماراکانای مەزنە ئەرژەنتین بتوانێ نازناوی کۆپا ئەمەریکا لە بەڕازیل بەرێتەوە کێش کاپتنی ئەرژەنتینە میسی لەوانەیە بەڕازیلەکانیش خۆیان بۆ ئەمە حاڵە پێیان خۆش بێ یانی جۆلیۆ سیزار لە ستۆدیۆی بی ئێن سپۆرتا وتی وتی من حەزەکەم بەڕازیلی خۆم بیباتەوە بەڵام پێشم ناخۆشە ئەرژەنتین بدۆڕێ لە کۆتایە و میسی نازناوێ نەبا لە کۆتایە نەک ئەم یاریە. نا نا. لەبەرئەوەی نیماریش پێداگری لەوە کرد ئەگەر ڕکابەرەکە ئێمە نەبووینایە نیشاندەری ئەرژەنتین. نا نا هەر جۆلیۆ سیزار وتی من حەزەم بەڕازیل بیباتەوە یانی پێرێ شەوم قسەی کرد جۆلیۆ سیزار وتی حەزەم بەڕازیل بیباتەوە لەبەرئەوەی وڵاتی خۆمە و مافی خۆمانە نازناوەکانمان بەرز کەینەوە لە کۆپا ئەمەریکا بەڵام وتی. پێشم ناخۆشە میسی نەیبا. مەبەستەکە چییە؟ مەبەستەکە ئەوەیە یانی چۆن ها بووم باس کردی وتم ئیتاڵیا لە ئەوروپا لەوەیا نەماوە هاندەرەکانی کێن کێن خەڵک هەمووی حەزەکا ئیتاڵیا نازناوەکە بەرێتەوە لەبەرەوەی هەڵبژاردەیەکی جوانە هەڵبژاردەیەکی تایبەتە و دوای ئەو نشوستی 2018 کە هاتۆتەوە رۆبەرتۆ مانچینی ئاستێکی مەزن پێشکەش ئەکات بۆیە ئیتاڵیا ئێستا بۆتە دیاردەیەکی global ی بووە بە شتێکی جیهانی پەیوەندی بە تەنها هاندەرانی ئیتاڵیاوە نییە ئێستا دەمی خەڵک بکەرەوە هەمووی ئەڵێ حەزەم ئیتاڵیا بیباتەوە مەگەر خەڵکانێکی کەم حەز بکەن ئینگلیز بیباتەوە بۆ ئەمەی ئێستاش وای لێ هاتووە ئەم شتە پەیوەندی بەوە نییە وەڵا گەر میسی لەگەڵ هەڵبژاردەی ئەرجەنتینا نازناوێ نەبا باشترین یاریزان نییە میسی پێویستی بەو شتە نەماوە و دەمێکیشە من ئەو قسەیەم کردووە ئەوە بەڵام خۆی ئەڵێ هەر ئەم پێویستمە. کۆپا ئەمەریکاش ئێ وایە شتەکە خودی خۆی دەروونییە ئەڵێ پێویستمە. شتەکە دەروونییە بەڵام تەماشای کۆپا ئەمەریکا کە یانی لە یۆرۆیا گۆڵکار یەکێکە assist man یەکێکە باشترین یاریزان یەکێکە فڵان یەکێکە فیسار یەکێکە فس بەڵام لە کۆپا ئەمەریکا هەموویان یەک کەسن ئەویش میسییە. ئەخ دەی خۆ ئێمە چەند بەرنامە باسی لاوازی کوپا ئەمریکا ئەکەین. ئەجا ئیتر وایە. خاڵی لاواز لەوێ. ئیتر باش. وایە. دانەر پرسیارێک لێرە. بەڵێ. ئەو ماندووبوونەی میسی چەشتویەتی بۆ گەیاندنی ئەرژەنتین بە کۆپا ئەمریکا، هەموومان دەزانین یاری بە دوای یاری، چرکە بە دوای چرکە، خولەک بە دوای خولەک، میسی ڕۆڵی سەرەکی ئەگەر هەموو پاڵەوانێتیەکانی تر ڕۆڵی بۆ نمونە بە assist ێ هەبووبێ یاخود ئەوەتا ڕۆڵی نەبووبێ بەوەی کە assist و شتیش هەبووبێ تەنها ئەو یاریکردنەی لە ساحە بووبێ، بەڵام ئەم پاڵەوانێتیە جیاوازە. میسی ڕۆڵی سەرەکی یانی ئەتوانم بڵێم سەتا نەوەی سەرکەوتنەکانی ئەرژەنتین مێسی ڕۆڵی گێڕاوە تەنها لەم لێدانە سزایانە نەبێ کە لە کۆتایەکانا مارتینێز یانی ڕۆڵێکی کاریگەری گێڕا کە دوایی man of the match ی یاریەکەشی بۆ خۆی دەسەبەر کرد. مەبەستم لە چیە میسی پشکی شێری بەردەکەوێت لە گەیاندنی ئەرژەنتین بۆ یاری کۆتایی. بەڵام لێرەیە پرسیارێکی میدیایی پرسیارێکی ڕۆژنامەنووسی. میسی باشترین یاریزانی جیهان و زۆرێکیش باوەڕیان وایە کە باشترینە لە مێژووی تۆپی پێ و لەبەروی ئەو شتە ناوازانەی ئەو کردوێتی نە کەس کردوێتی و نە بە کەس کراوە. ئەمە با ڕەئێکی بەو شێوەیە هەیە مانەوێ نەمانەوێ حەقی خۆشیانە لەبەروی ئەو شتە جیاوازانەی میسی کردوێتی واقعە. بەڵام لێرەدا پرسیارێ لە ئارادایە. ئەگەر ئەم جیاوازیە بۆ کۆتایەکان سوودی لێوەرنەگری چ ئیسفادەیەک ئەبێ؟ ئەگەر ئەم جیاوازیانە بەرامبەر بەڕازیل ڕوونەدا چ ئیسفادەیەک ئەبێ؟ ئەی حەقی ئەو حەقی خۆش نییە ئەو پرسیارە بکرێ کە تۆ پێت دەوترێ باشترین یاریزانی مێژوو غەدر بۆ نمونە نەک غەدر بڵێم یا بۆ نمونە جاری وایە ئەستێرەیەک یاریزانێکی تریش بە شێوەیە دەرەکەوێ بەڵام باشی میسی ئەوەندە هەیە لە یاریگایە ئەبێ بیرێ بە میسی وە خۆش باسی ئەوە کەی ئەڵێ لە تۆپی ئاڵتونیا کاکە بێ بەم ساڵە تۆپێکی ئاڵتونی بۆ میسی بێ تۆپێکی ئاڵتونی بۆ دانەیەکی تر لەبەرەوەی هێندە باش بۆ میسی ئەی ئەم باشیە نابێ لە کۆتاییە ڕۆڵی هەبێ نابێ لە کۆتایە ببینرێ؟ ئەبێ ببینرێ و ئەم ئەم بۆچوونە من 100% لەگەڵیام لە هەموو کۆپا ئەمەریکاکانی ترە ئەوانەی کە میسی بەشداری تیادا کردووە لە چوار کۆپا ئەمەریکای ڕابردووە میسی بە بەردەوامی باشترین ئاستی پێشکەش کردووە، بەڵام کەس نەبووە لەگەڵیا. ئەم جارە ئەوە نییە. ئەم جارە میسیش باشە و کۆمەڵێ یاریزانی تریش لە ئێجگار باشە میسی. یاریزانەکانی تریش باشن حەمە گیان. زانی بۆ؟ ڕاستە با یانی باسی هەر یارییەکە ئێستا ئەوەنەی شەق لە میسی یراوە شەق لە تۆپەکە نەیراوە. یانی مارادۆنا کاتی خۆی ڕۆژنامەنووسێ لە ناپۆلی گلەیی لێ کا ئەڵێ مەم و پارەیە چیە تۆ لە ناپۆلی وەرەگری وای لێ هاتووە هەرچی باجوی نیشە هەمووی بۆ تۆ بێنرێت موچەکە دەمان زۆر مارادۆنا سەیرێکیەکە پێکەنێ ئەڵێ وەرە بۆ شتێ نەکەی ئەڵێ ئەڵێ ڕوبعی ئەو شەقانەی لە من ئەیرێ لە کاتشوێ باشە با لە تۆ بەن من دووەنە تێمێ میسیمان بینی لەم یاری کۆڵۆمبیا قاچی چی لێ خوێنەکە خۆی تر خوێنەکە تەواو یعنی کە خوێنەکە بینرا باشترین دەلیلە باشترین نمونەیە خۆی کردووە بە بینی چوار یاریزان ئەم لیا ناکەی و لیا ناکەی و لیا ناکەی و چوارەم لێ یا داوەر دیتر نیزە ماندووبوونی زۆرە. زۆر بەڵام لەگەڵ ئەمەشا یاریزانەکانی تریش ئێستا هاوکاری میسی. میسی ڕاستە بەڵێ بە تەنیا خۆیەکا بە ناو سێ چوار یاریزانا چیەکە چێکە بەڵام کاتێ تۆپێک لە میسیەوە دەرەچێ مەترسی دروست دەکا بۆ لەبەرئەوەی دوو بۆ سێ یاریزانی هەڵبژاردەکەی بەڕازیل پێوی سەرقاڵن کاسمیرۆ ئەڵێ چی؟ ئەڵێ. ناتوانی بە تەنیا میسی بگری. سێلڤاش ئاماژە بۆ ئەکا ئەڵێ ئێمە ئەمانەوێ مەترسی کەم کەینەوە ڕای ناگرین. هەموو یانەزان ئەیناسن یانی چەند ساڵە ئەم یاریزانانە لە خولەکان و لە چامپیۆنزلیگ و لە خولە ناوخۆیەکانا ڕووبەڕووی میسی ئەبنەوە یانی ئەزانن میسی چیەکا. بەڵام حەمە گیان ئێستا ئەرجەنتینیش یاریزانی کەی بۆ دروست بوو و ئەو یاریزانانەی کەش ئەو ڕۆژەش باسمان کرد بە تەنیاش دەتوانن یاری بکەن لەم لاو لەولای یاریگاوە یاری ئەکەن دوور لە میسی خۆی کێشەکە لەوەیا بوو جاران هەمووان چاویان ئەگێرا تۆپەکەیانیان بە میسی ئێستا ئەو شتە نەماوە ئێستا میسی وەختێک ئەزانی تۆپ لای یاریزانەکانە ئەچێت شوێنێکیان بۆ کاتەوە یەک دوو یاریزان ڕایکێشێ ئەمەش قورسایی قورسایی میسی کەم نەکردۆتەوە، بەڵکو شێوازی یاریکردنی میسی گۆڕیوە. ئەگەر بیرت بێ وتم، باسم کرد لە بەرنامەی پێشووترا، وتم کەشکۆڵەکە، کەشکۆڵەکەیان بەدەستەوەیە، سکالۆنی ئەڵێ ئەدی بزانم چەند ساڵە ئێمە باجی چی ئەیین، باتستوتا و کێ و کێ و کێ و کێ و کێ و ئایمار و ئۆرتێگا و نازانم کێ، ئەم هەموو ناوە عەزیمە، ئەم هەموو ناوە مەزنە هات و ڕۆشت و کەسی هیچی پێ نەکرا، ساڤیۆلا و نازانم کێ، هەتا هاتە سەر میسی. میسی ئەگاتە خاڵی کۆتایی کەچی ئامانجەکە ناپێکن بۆ تەک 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 بە دوای یەکە من یەک نمونە و بۆ یەنمەوە خۆش لەوانەیە بیرە بێ چرکە ساتی کۆتایی یاری ئەرجەنتین و چیلیە کۆپا ئەمریکا حاڵەتەکەی هیگوین ها واز لەوەیان بێ ئەوەی تریان ڵێم ئەوەی ئاڵتونیەکە ئەوەی بەڵێ ئەوەی کە یای بە لاڤێسی هەر لە وەرزەیە میسی لە بەرشلۆنە تۆپێکەیە بە ئینێستا ئینێستا یاتەوە میسی بە ئاسانی کا بە گۆڵی بەرامبەرە باشە ساڵی دوایەوە لە چامپیۆنز لیگا بەرامبەر یۆڤی میسی تۆپەکە بە ئینێستا ئینێستایەتەوە بە میسی جوان لێیە دەچێتە سوچی و لاو بۆفۆن خۆشی بۆڵێ نایگری ئەبێ بە گۆڵ وانە باش میسی تۆپەکە بە لاڤێسی لاڤێزی نە تۆپەکەیەتەوە بە میسی وەکو ئینێستا کردی لە سەیاسە میسی بەرامبەر ڕاول براڤۆیە و ئەیکا بە گۆڵا نە تۆپەکە بە هیگواین لەو سەری یاریگاوە کە یەت خۆیەکا بە ناوە هەتا کە تۆپەکە تێپەڕێ ئیگوا خەریکە بەرعەم و نەخۆشی تۆپەکە لێیا بۆ ناو گۆڵ تۆپەکە کەوابێ سەبەبی هاوڕێکانی میسی بۆ ئەبێ ئەمشەو بۆی جیاواز ئەبێ ئەمشەو جیاوازە بۆ لەبەرەوەی شێوازی یاریکردنی ئەژ باش دەچمە ڤیدیۆیەکی خەلیفان دواتر گفتوگۆکەمان درێژەی دەبێ ئایزانم بابزانین هاوڵاتیانی خەلیفان لەبارەی یاری کۆتای کۆپا ئەمریکاوە بۆچوونیان چی بووە؟ بەڕاستی هەڵبژاردەی ئەرژەنتین و بەرازیل کە لەم ڕۆژەی داهاتوودا یاریەکی بەهێز ئەنجام دەدەن پێشبینیشم بۆ یاریەکە ئەوەیە بەنسبەت هەڵبژاردەی ئەرژەنتین کە تینوی نازناوێکە ئەیوێت بە تایبەتی لیۆنەل مێسی کە دەیوێت هەڵبژاردەکەی بە نازناوێکدا شاد بکات و بەڵام لە ڕووی تەکتیکی یاریەکەوە پێم وایە هەڵبژاردەی بەرازیل زاڵتر دەبێت بەسەر یاریەکەیەوە چونکە هەڵبژاردەی بەرازیل نواز دەکەم کە یاریزانی بەزمونتر و یاریزانی بەهێزتری هەیە. بەراستی من پێشبینیم وایە هەڵبژاردەی بەرازیل ئەبێتە پاڵەوانی پاڵەوانی پاڵەوانێتیەکە بە حوکمی ئەوەی هەڵبژاردەی ئەرجەنتین کوبرێ گرێیەکی هەیە لەگەڵ لیۆنێل مێسی لەوەتەی میسی هاتووە ئەوە پێنجەمین جارە چتە نیهایی کاسەکان و توانای بەدەستێنانی نییە زۆریش نزیک بۆ بەڵام پێم وایە هەڵبژاردەی بەرازیل نزیکترە واللهی گۆڵەکان ئەوە پێشبینی ڕاست ڕاستەخۆ دیاریکراو نییە بەڵام پێم وایە 2-0 بۆ بەرازیل. سەبارەت بە فینالی کوپا ئەمریکا کە بە کلاسیکۆی زەوی ناسراوە بەڕازیل دەباتەوە ئینشاڵڵا 2-1. هۆکارەکەی ئەزموونی بەڕازیل و لێهاتووی بەڕازیل و هەرچەندە ئەرجەنتین ئەمساڵەش گەمەکی یاریەکی باش ئەکات و بەڵام ئینشاڵڵا بەڕازیل ئەباتەوە. بەڕازیل و ئەرجەنتین یەکسانە من 2-2 هەردووچان یەکسان ئێستا لەو باردۆخ هەردووچان بەهێزن بۆ وەک پێویست گەیشتنە یاری کۆتایی بەرێ. ئەو هەردوو یانە یانەیەکی زۆر یان بەقوەتە هەم بەڕازیل هەم ئەرجەنتینیش بەقوەتە. بەڕاستی ئەرجەنتین زۆر ئەستێرەی باشی هەیە بە تایبەتی مێسی هیوادارم کاسەکەی ببە پێشبینیشم ئەوەیە 2-1 یاریەک کۆتایی دێ. وەکو هاندەر وەڵاهی ئەمن یعنی هاندەری بەرشەمە کە ئێستا لە هاندەری مێسیشم پێم خۆشە کە مێسی وەکو کە. لە پێش ئەو گەمەی کە ئەرجەنتین بستە نیهایی یعنی مێسیمان دیت کە لە کاتی پەنرتی لێدان و یعنی ئەو پەنرتیانی کە لە فەریقی بەرامبەرکە و گۆڵچێتی هینایەوە یعنی حەماسەتێکی مێسی لە ناو یاریگا یعنی توانای بردنەوەی هەردووک لە هاوسەنگە. پێم وایە بەڕازیل بەهێزترە وەکو ئەو یاریزانەی کە بانگێشی کردینە یعنی ئەو یاریزانانی کە هەیتی باشترە لە ئەرجەنتین کە بەشدار بیت. پێم وایە یانەی بەڕازیل براوەی ئەم یارییە دەبێ، بەخۆشم هاندەری یانەی بەڕازیلم، بەڕازیل بەهۆی بانگێشتکردنی یاریزانەکانی، کۆتینیۆ، مارکینۆس، نیماڕ، ئەو یاریزانانەی لەبەر ئەو یاریزانانە لە یاری کۆتایی کۆپا ئەمەریکا پێم وایە بەڕازیل براوە دەبێ 2-1. ئازیزانم جارێکی دیکە سڵاوتان لەبێ دانرجان ڕاستەوخۆ تیر و پشکمان بۆ دەکات بۆ ئەو بەڕێزانەی کە وەڵامیان سەبارەت بە یاری نێوان ئینگلتەرا و دانیمارک ڕاست بوو کە تێیدا ئینگلتەرا بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک یاریەکەی بردەوانێ دانرجان فەرموو تیر و پشکەکەمان بۆ ئەنجام بدە. زۆر. سەفوان ئەحمەد. کاکە سەفوان ئەحمەد براوەی ئەنجامی یاری نێوان ئینگلتەرا دانیمارکە، ژمارە تەلەفونێک دێتە سەر شاشە کاک سەفوان دەتوانی پەیوەندی بەو ژمارە تەلەفونەوە بکەی و دواتر لە کاتی وەرگرتنی خەڵاتەکە و ئاگادار دەکریتەوە. دەستخۆش دانەر گیان. دەچمە ڕیکلام، لە پاش ڕیکلامیش ئایزانم گفتوگۆکان تایبەتمەند دەبێتەوە بە ئەرژەنتین و بەڕازیل. بەرنامەی یۆرۆ ئەمریکا بە سپۆنسەری سپۆرت چیک. ئێرە سپۆرت چێکە، گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و عێراق. بە ئاسانی لای ئێمە بازاڕ بکە دوور لە قەرەباڵغی و جەنجاڵی. بە باشی کوالێتی و هەرزانی نرخ سپۆرت چێک بناسەرەوە. ناونیشان، سلێمانی، شەقامی شەست مەتری، سەروو پردی کۆبانێ، تەنیشت ڕێستێورانتی لۆڤان، خوار بەنزینخانەی هەڵگورد. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. جارێکی دیکە سڵاوتان لێبێ دانەر گیان. بەڵێ. پێش ئەوەی بچمە سەر بەڕازیل پرسیارێکی زۆر هاتووە پرسیارێکی واقعیشە بۆ کاتێ ئەرجەنتین دەباتەوە هەموو ستایشەکان میسیە و کاتێ دەدۆڕێ یعنی میسی لە چوارچێوەکە چێتە دەرەوانێ و هەموو یریەتەوە بە هاوڕێکانی ئێستا تۆ باسی ئەم حاڵەتی لاڤێتسی شکرد شیکردنەوەیەکە بۆ کرد حاڵەتێکی واقعیە بەڵام لە یارەکەی شیلیا کاتێک ڤیداڵ لێدانە سزاکە لەدەستە میسیە بەدوای فەوتێ نەتوانێ هیچ زەمبێ ناخرێتە سەر میسی بۆ بەس لاڤێتسی و هیگۆین و ئەم و ئەو ناویان نێنرێ ئەمە پرسیارە. باشە بەڵام لە کۆپا ئەمەریکای پێشووتریشا بەس میسی گۆڵەکە بەس میسی گۆڵەکە لە لێدانە سزاکانە نەک لە یاری. یەکلاکان یەکلاکەرەوەکەیە بەس میسی گۆڵەکە. ئاخر لە لێدانی سزایە. ئا ئەوانی کە ئەگرێت و ئەوی میسی گۆڵە بێت و ئەرژەنتینە دۆڕێ بە شیلی و بەڵام ڕەنگە ئەو لێدانە سزای شانزە جیاواز بووبێت تا لێدانەکانی. یارییە حەمە گیان. ڕاستە. یەک ئەمە پرسیاری ئەوەیە. یەک یاریزان هەیە لە مێژووی تۆپی پێ 39 لێدانی سزای جێبەجێ کردووە هیچی نەفەوتانووە ئەویش تەنها و تەنها فرناندۆ هێرۆیە. فرناندۆ هێرۆی کاپتنی ڕیاڵ مەدریدی پێشوو هەڵبژاردەی ئیسپانیا. یاریزان نییە. لۆتەر ماتیۆس پەناتییەکی فەوتانووە. مەشهورە یانی لۆتەر ماتیۆس لە پلەی دووەمە یەک پەنالتی فەوتانووە هیچ یاریزانێکی تر نییە لێدانی نەفەوتان بێ بۆیە زیکۆ سوقرات و پلاتینی لە یەک یاریە فەوتان ئێستا ئەمە ئەوترێت ئەزانی چی حەمە گیان پرسیارە و پێویستی بە وەڵامە جوانە ڕاستە بەڵام. هەمووشمان یاریەکانمان بینیوە کابرا کە بەڕاستی بە بۆنی پرسیارەکەیا دیارە کابرا چڕ و چاوی میسی ناوێ ئەمە حەقیقەتە. ئەخر نا بەڵام پرسیارەکە واقعیە. یە میسی لە چەند یاری کۆپا ئەمەریکایا یاری کردووە؟ چوار وانیە؟ ها؟ ئێ باش چوار بەڵام هەر چواری میسی هۆکار بووە بۆی ئەرژەنتین بگاتە یاری کۆتایی من من گرەوەکەم لە ئێستاوە بۆ 2024 چوارە مەیژمێرە بۆ 2024 ئەگەر نایژمێرم بەڵام یانزە لە خاکی خۆیان زوو دەرکران و لە پێش کۆتایی بەراوردێکی وەم کرد لە قۆناغی دووەمان دەرکران بەرامبەر ئۆرۆگوای بە لێدانە یەکلاکەرەکان بە دیۆگۆ پێرێز کە لە game ی یەکەمەوانێ ئۆرۆگوای بە تەرتێکەوە یارەکەی لەگەڵا کرد لە ناو خاکی ئەرجەنتین. کێ فەوتانی لێدان؟ بەڵام لە یاریا گۆڵی نەکرد ئەو پرسیارەکە ئەوەیە. باشە یعنی چی بکات تۆ ئەم هەموو یاریزانە ئەم هەموو فەریقە گەورەیە ئەم هەموو تیمە گەورەیە هەمووی وەستاوە سەیری کابراکە ئێستا بۆچی ئەرجەنتین جیاوازە؟ تا چەند دە باش ئەرجەنتین جیاوازە. ناچارم هینی پرسیارەکەم گۆڕم بۆی کە تا چەند ئەمشەو میسی ئەرجەنتین ئامادەن بۆ باشترینی مێژووی میسی یاریکەن. نا شتی وا نییە بۆ باشترینی مێژووی میسی نییە لەبەرئەوەی بۆ ئەوەیە میسی خۆی ئەرجەنتین لە ماندووە نەوسێوە ماندووە جامی نەبردووە. ماندووە تامەزرۆیە بۆ دەستەبەرکردنی نازناوە ئەو حەمە کوڕە گیان. قوربانیەکی زۆر زۆری داوە. ڕاستە بەس کەس هەیە کەس هەیە نکوڵی لەوە بکات کە دی ستیڤانۆ چەندە یاریزانێکی مەزن بووە لە مێژووی تۆپێ؟ من نەمبینیوە کەس هەیە بەڵام ئیتر نابی ئەوەی کە کە خۆ ئەوتێ. ئەوەی ڤیدیۆکان ئەبینی ئێستا کەس هەیە کەس هەیە نکوڵی لەوە بکا کە یۆهان کرۆیف چەندە یاریزانێکی مەزن بووە لە مێژووی تۆپێ؟ نەخێر. ئێ بەس خۆ کابرا کە جامی جیهانی نەبرد چی بکا یانی؟ بکن باوەر ئەڵێ ئەڵێ چرکە ساتێ بوو یا بوو من بڕیاری تیا بەم کە مەزنترین یاریزانم لەو کاتەیا یا بوو کرۆیف بڕیاری تیا با کە مەزنترین یاریزانە من بڕیارم ئەی عەدالەتر بڵێین ئەی کەس هەیە ئەگەر تلیاک و حەشیش نەبوایە هێندەی مارادۆنا گەورە بوایە لە تۆپی پێ؟ کەس هەیە؟ نییە نەبووە نەبووە. جیاوازیەکە مارادۆنا بووە کە جیاوازیەکی یەکجار گەورەی هەبووە لەبەرئەوەی بۆ بە تەنها ئامانجی تیپی بەدێنە بەڵام مۆندیالی لە جامی جیهانی 82 بە شەڕە لە قاکا دەریخە ئەخە دەی چی بکە تر وایە ئەزانی چی حەمە بانە کابێ ئەڵێم ئەو پرسیارانە زۆرن یانی نمونە زۆرە زروفەکان جیاوازن زروفەکان جیاواز پێ پێ ڕێنا مەزنترین یاریزانی جی مێژوو ئەزانی بۆ ها لەبەرئەوەی بۆ خۆی لەسەر کورسی یەدەگی ئیسپانیا دانیشت دوو یۆرۆ و هەموو لازاوەکانیشی هەیە. ئێ بەدەر لەوە خۆی لەگەڵ ڤالەنسیایا هینی بردۆتەوە یۆرۆ لیگی بردۆتەوە نازناوی لیگای بردۆتەوە لەگەڵ لێڤەرپوول چامپیۆنسی بردۆتەوە باش. نازناوی جامی ئینگلتەرای بردۆتەوە لەگەڵ بایرن لەگەڵ چۆ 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 مەبەستم چییە ئەم شتانە وا پێودانگ ناکرێ ئەمشەو ڕاست. یەک قورسایی لەسەر سەری میسی هەیە ئەویش ئا ئەوەیە. باش. ئەوەی کە تۆ باست کرد. باشە دانەر ئەگەر ورد بینەوە ئەمەوێ باسێک لە پێکهاتەی ئەرژەنتین بکەم و بچمە سەر بەڕازیل لەبەرەوەی بەڕازیلیش کۆمەڵێ تایبەتمەندی هەیە کە پێویستە گا باس کرێ ئەوە پێکهاتەی کە ئەمشەو چاوەڕێ دەکرێت دیاری پێ بکرێ بە هەمان شێوە مارتینێس مۆلینا پیزێلا ئۆتامێندی تالیافیکۆ کە پێدەشتێت ببێتەوە بە ئۆکۆنا و ئەمە پێکهاتەی پێشبینی کراوە دی پاوڵ و پاریدێس و لۆسیلسۆ کە ئەگەر لەوە چێ گۆمێزیش بێتەوە بە یاریزانی سەرەکی لەگەڵ مارتینێز و میسی. پێکهاتەی ئەرژەنتین پێم وابێ ئەو پێکهاتەیە کە سکالۆنی هەموویانی تاقی کردۆتەوە و دەتوانێت باشترینیان ئامادە کا بۆ یاری کۆتایی. بێگومان بێگومان. هیچ کێشەیەکی لە ناوی یاریزانان نییە. هیچ لە لەوە ئەو یاریزانانەی کە یاری پێکردوون هەموویانی بۆ ئامانجی تایبەت بەشداری پێکردووە و هەمووشیان ئەو ئامانجانەیان بۆ پێکاوە کە سکالۆنی لێی داوا کردوون نە زیاد نە کەمیان نەکردووە. ڕاستە جاروبار شەڕەلەقەی تێکەویش ئەمەریکای لاتینە بەدەست کەس نییە، بەڵام بەدەر لەوە یاریزانەکانی ئەرجەنتین هەم ئەجەنگن هەم ئەجەنگن و هەم یاریش دەکەن یاریش پێشکەش دەکەن یانی ئەوە نییە تۆ بڵێی ئەم یاریزانە فڵانی بۆ هێنا خۆ سوودی نەبوو فیساری بۆ هێنا خۆ من تاکو ئێستا لەوانەیە هینێکم بەرامبەر ئەگوێرۆ بێ بۆچی ئەگوێرۆ یاری پێ ناکا بەڵام کاتێک کە لاوتارۆ بینیت و ئەوانی کا بینیت و دیماریایەتە ناوە یارییەکەن بەڕاستی ئەڵێی ئاساییە کاتم زۆر ڕۆی با بچمە سەر بەڕازیل و سامبا و تیتی و نەیمار و ڕۆڵی بەڕازیل بۆ پارێزگاریکردن لە نازناوەکەی کە لە ئێستادا بەڕازیل وەکو خۆشت باست کرد ئامادەترین تیپ و لە هەنگاوێک لە پێشتر لە سەرجەم هەڵبژاردەکانی تری بۆ کوپا ئەمریکا و خودی نیماریش یاریزانێکی بێ نازناوە لەگەڵ هەڵبژاردەی بەڕازیلیا کە ئێستا تەمەنی لە 30 ساڵی وردە وردە نزیک دەبێتەوە یانی پاڵەوانێتی داهاتوو ئەگەر بەشداری بکات لە 30 ساڵە نیمار دەگات دەگاتە تەمەنی 30 ساڵی مەبەستم. لەبەرئەوە نیماریش تامەزرۆی بردنەوەی دەستکەوتێکە و لەهەمان کاتدا تیتیش هەوڵەدا پارێزگاری لە نازناوەکە. لە هەمووی پرسیارەکە گرنگتر و جەوهەریتر ئەوەیە خاڵێکی زۆر گرنگ هەیە بۆ ئەم تیپانەی ئەمریکای لاتین، بێبەشبوونیان لە بردنەوەی نازناوەکانی مۆندیال ناچاریانە بۆ بردنەوەی کۆپا ئەمریکا کە بیکەن بە شتێکی حەتمی دەستەبەری بکەن. بەڵێ. لە ڕابردووە بەڕازیل هێندە گوێی بە کۆپا ئەمریکا نەیاوە. هێندەی سەرقاڵی بەشداریکردن بووە لە مۆندیالە و هێندەی سەرقاڵی ئەوە بووە یاریزانان بنێرێ بۆ دەرەوە، هێندە سەرقاڵی ئەوە نەبووە کۆپا ئەمریکا چییە. تەنانەت جاری وا هەبووە بەڕازیل ئامادەیی تیا نەبووە هەڵبژاردەی میللی بنێرێت، داوایان لە یانەیەک کردووە وتویانە ئێوە بەناوی هەڵبژاردەی میللی بەڕازیلەوە بەشداری بکەن لە کۆپا ئەمریکا. بەڕازیل ئەمانە ئەمانە بین بووە بۆ کۆپا ئەمریکا. لاوەکی بۆ لای. خەمسارد بووە، بەڵام کاتێک کە بەڕازیل گوێی بە کۆپا ئەمەریکایە، یانی لە چەند ساڵی ڕابردووە چەند نازناوێکی بەدەستهێنا، ژمارەی نازناوەکانی لە شەشەوە بەرز کردەوە بۆ نۆ و وردە وردە هاتە پێشەوە. ئێستا ئەوەی کە لە پێشەوێتی ئەرجەنتینە بە 14 نازناو و ئۆرەگوای بە 15 نازناو. واتا بەڕازیل جیاوازی نازناوەکانی لەگەڵ ئەرجەنتینا پێنج نازناوە، لەگەڵ ئۆرەگوایە شەش نازناوە و لە ئێستایا بەڕازیل زۆر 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 بە ئاگایەوە مامەڵە لەگەڵ کۆپا ئەمەریکا ئەکا وەک ئەوەی بەڕێزت وتت کە دوورکەوتنەوەی هەڵبژاردەکانی ئەمەریکای لاتین لە نازناوی مۆندیال وای کردووە کە هەڵبژاردەکان لە ناو خۆیان زیاتر هەوڵ بەن زیاتر خۆیان هیلاک کەن بۆ ئەوەی نازناوە کیشوەرێکە بەدەست بێنن ئنجا بیرمان نەچێ زۆربەی هەرە زۆری، بگرە 95% ی یاریزانانی هەڵبژاردەکە ئەو یاریزانانەن کە لە ئەوروپا یارییەکەن. بۆیە کاتێ کە یانەوێ بگەڕێنەوە ئەوروپا، ئەیانەوێ سکۆریان هەر لە ئەوروپا بەرز بێ، بازاریان گەرم بێ، یانەکانیان پشتیان پێ ببەستێ، یەعنی جیسۆس نەبێ ئێستا کە سزاکەی بەرز کرایەوە سزا درا، ئەوانیکە هەموو ئێستا لە کەشێکی نۆرماڵان، کاتێک کە بگەڕێنەوە ئەوروپا یانەکانیان پیرۆزباییان لێ بکەن. و چاوێک بە بۆندەکانیانا بخشێنرێتەوە کە ئەم یاریزان لە کۆپا ئەمریکا توانیویەتی نازناوی کیشوەری بەدەست بێنێت چونکە بڵێین و نەڵێین کۆپا ئەمریکا هاوتای یۆرۆیە وەکو ناو وەکو ئازنا وەکو ناو بۆیە بۆ یاریزانەکانی بەڕازیل زۆر زۆر گرنگە کە لە نەک سەرەتای ئەم پاڵەوانێتیەوە بەڵکو لە پاڵاوتنەکانی موندیالیشەوە ئاستێکی ناوازەیان پێشکەش کردووە ئێستا بە 18 خاڵ لە پێشەنگی هەر بردنەوەیان هێناوە. ها؟ هەر بردنەوەیان هێناوە. هەر بردنەوەیان هێناوە و تاکو ئێستاش لەم پاڵەوانێتییە بەڕاستی بەڕازیل واز لەو یارییە یەکسانیانە بێنە کە تووشی هات، بەس لە یارییەکانی ترا perfect بووە و کاتێ ویستوێتی کەشی یارییەکە بۆ خۆی بقۆزێتەوە توانیوێتی بە ئاسانی بیقۆزێتەوە. ئەشێت ئەمە وا لە من بکات بڵێم لەوانەیە بەڕازیل چۆن 2004 بەرامبەر ئەرژەنتین لە یاری کۆتای کۆپا ئەمەریکا کەس باوەڕی ناکرد بەڕازیل نازناوەکە کە بە شەرتێ پێکهاتەی یەدەگی برد، پێکهاتەی ئۆڵۆمپی برد بۆ پاڵەوانی. 4-1 لە ئەرجەنتینی بردەوە کە ئەرجەنتین. 2-2 پەنالتیاتەکە 2004 2-2 بووە قاڕاتەکە بوو پێنج. قاڕاتەکە بوو ئا 4 و یەکەکە وایە وایە قاڕاتەکە بوو ئا جامی کیشوەرەکان بوو ڕاستە. جامی کیشوەرەکان ڕۆناڵدینۆ و کاکا و ئەدریانۆ. وابوو وابوو تەواو. 2007 یش بە هەمان شێوە. حەوتیش 3-0 دیسان دووبارەی کردەوە. ئەوەی ئالڤێز و ئایالا گۆڵەکەی لە خۆیان کرد و جۆلیا باتیستا. لە چرکە ساتی کۆتایی ئەدریانۆ تۆپێک بە سندا ئەگرێ ئایالاش و یەکێک کەشیان نەبوو بۆردیسۆ بوو وابزانم لەسەر سەرین کەچی ناتوان کۆنترۆڵی بکەن ئەمە پێمان ئەڵێ کە ئەرژەنتین هەڵبژاردەی نییە لە یاری کۆتاییە هێندە توند و تۆڵ بێ. بە پێچەوانەی بەڕازیلەوە. ڕاستە با واز لەوە بێنین، مێژوویەک هەیە لە کۆتایەکانی کۆپا ئەمەریکا کە ئەرجەنتین باڵادەستە تیایا کە جیاوازییەکی زۆر بردنەوەیە، وابزانم هەشت بردنەوە بەرامبەر سێ بەڵام ئەمە لە بەڵام ئەوە لە ڕابردووە بووە، ئێستا جیاوازە. لەم 10 ساڵەی کۆتایە چەند جار ئەرجەنتینمان بینیوە بەرامبەر بە بەڕازیل، ئەرجەنتین ئاستەنگی زۆری بۆ دروست بووە. باش هاوڕێ لەسەر نیمار نوسیوێتی زۆر باسی میسیمان کرد ئەوەی نیماریش کردوێتی لەم کۆپا ئەمریکایە یانی ڕاستە میسی ڕەقەمەکانی بۆ خۆی بەڵام نیمار پشوشی وەرگرتووە لە کۆمەڵێ خولەک بێ بەش بووە بەڵام نیماریش ڕۆڵێکی کاریگەری هەبوو ئەگەر ئەم شەو نیمار لە کۆتایەکەیا دەرخەری یەکەم بێ یانی شایەنی ستایشی زیاتر نییە لە کۆپا ئەمریکایە وە ئاستی نیمار چۆن هەڵەسەنگێنی لە کۆپا ئەمریکایە؟ حەمە گیان من ئێستاش دا دوێنێ شەویش لەگەڵ چەند برادەرێکا دانیشتبووین یەکیان باسی ئەوەی کرد وتی 2019 تۆ نەوت بەڕازیل کۆپا ئەمەریکا باتەوە لەبەرئەوەی نەیماریان لە کۆڵ بوو وتم با وتی ئێستا لەسەر قسەکەی خۆتی وتم نەخێر. خۆ دین نییە. خەڕەکە من 2019 قسەیەکم کردو ئێستاش لەسەر ئەو قسەیە بم. بابە دنیا ئەگۆڕێ شتە گۆڕێ. ئەو نێمارەی 2019 بوو بوو بە نەهامەتی بۆ بەڕازیل. ئەو نێمارەی لە مۆندیال 2018 یا 22 خولەکی زێڕینی لە دەست بەڕازیلا بە تەقلە لێیان و بە نمای ڕۆڵ گێڕان لە ناو یاریگا. ئەو نێمارە لە 2021 ئەستێرەیەکی ناوازەیە کە بیر لە خۆی ناکاتەوە بیر لە هەڵبژاردەی بەڕازیل ئەکاتەوە. نێیمار کاپتنی بەڕازیل نییە ئەستێرەی بەڕازیلە ئێستا. نێیمار کە لەم کۆپا ئەمەریکایە من وتم کە ئەیبینیت بەم شێوەیە ئەزانیت ئێمەمانان غەڵەتمان نەوتووە کاتێک کە ئەو شتانەمان لەسەرە نووسی و بالفعل لەو کاتەشا من هێرشێکی زۆرم کرایە سەرەیان تۆ بۆچی یەعنی چیە واڵی نیما لەگەڵ بەڕازیلا نەبێ نازناوەکە ئەباتەوە وتم ئەوە من ئەوە من گرەوەکەم چیە حەزەکا بابێ گرەوی لەگەڵاکەم ئەگەر بەڕازیل نازناوەکەی نەبرد بەبێ نیمار حەقی قسەتان و بالفعل قسەکەشم هاتە دی و زۆرێکیش لە خۆشەویستانم و دوای وتیان وتیان وەڵای نیماریان لەگەڵا بوایە بەڕازیلیشی شێتەکرد ئێ ئەو نیمارە ئەو نیمارە ڕێک پێچەوانەی ئەم نیمارەیە حەمە گیان ئەم نیمارەی ئێستا کەسێکی بەرپرسە یاریزانێکی ئەستێرەیە هەست بە مەکانەی خۆیەکە لە هەڵبژاردەی بەڕازیلە ئەنجا شتێکی تایبەتیش هەیە کە لەگەڵ یاریزانەکانی ترا هاوتا بووە. نێیمار ئێستا ئەستێرەیەکی ناوازەیە بەس بەداخەوە تازە ئەویش تەمەنی وا بەرەو هەڵکشان ئەچێ. باش ئازیزانم دەچمە لای ڤیدیۆی هاندەرانی سیروانی هەڵەبجە یاخود بینەرانی سیروانی هەڵەبجە لەبارەی یاری کۆتایی کۆپا ئەمریکا و دواتر دانەر کۆتا قسە لەسەر تیتی ڕانەری بەڕازیل دەکات. پێشبینیەکی چاوەڕوانکراو بوو کە ئەم دوو هەڵبژاردەیە بگەنە یاری کۆتایی و وەکو پێشبینیش ئەوەی کە بڵێ کە یاریەکە چەند بە چەند بێ بەڕاستی پێشبینی خۆتەزانی کە قورسە بۆ هەموو یاریەکە بکرێ بەڵام من تەوەقعەکەم بە حکمی ئەوەی کە ئەرجنتین چەند ساڵێکە کاسی نەبردووەوە تینووی کاسە احتیمال هەیە لە کاتی ئیزافیا بە کاتی ئیزافیان لە یاریەکە تعادل بێت لە کاتی ئیزافیا بتوانێت یاریەکە بەرێتەوە هەرچەند ساحی بەڕازیلیشە بەسترەوە پێشبینیەکە کە یکەم ئیشەڵا بتوانێت بیباتە ئەرجەنتین. دوو بە یەک بۆ ئەرجەنتین. ئیشاڵڵا یاریەکی بەهێز دەبێت و یاریەکی بەهێز و بەچێژ تەماشا دەکەین. هەردوو هەڵبژاردە هەڵبژاردەیەکی زۆر بەهێزن و لە هیچ یەک لە مەرکەزەکانیان کێشەیەکی وایان نییە و تا ڕادەیەکی زۆر یاریزان ناودارەکانی جیانەسە لەمەڵ دوو بژاردە یاریەکەن یاری ینی یاریێکی زۆر زۆر بەهێزە بێت و بەرازیل خاڵی براوەی ئەوەیە کە لە یاریگای خۆیان بێ بەڵام ئەرجنتینیش دیسانەوە بۆ خۆی کۆمەڵە هیوایە پشتی بێ بەسێ لەوانە مەسەلەن باشترین یاریزانی جیهان لیۆنێل میسی لەگەڵە و ئەو متحمسەی بۆ بەدەستهێنانی ئەم نازناوەکە تا ئێستا نیەتی ئەمانە کۆمەڵە هۆکارن کە واکات کە یاریەکە زۆر زۆر قورس بێت و یاریێکی پێم وایە پرچێژە بێت و پێم وابێت بەڕازیل بتوانێت سەرکەوتوو بێت لەم یاریە وەڵا چەند بەچەند بەلێدان یەکلاکەرەوەتە بڵێم بەڕازیل ئەیباتەوە. بەخێراتنی کەناڵەکەتان ئەکەم ئەم یاری یاریێکی بەچێژە چکە هەردوو تیپەکە لە یاری کۆتاییان بە تایبەتی بۆ ئەرجنتین چکە میسی ئەوێم کوبا ئەمریکا بۆ خۆی یەکلایی کاتۆ چکە شتێکی مێژوویە بۆ ژیانی خۆی یاریەکە یاریکی خۆشە بێ هیوادارین یاریکی خۆش ببینین ئەنجامەکەش پێما بێ یەک بە یەک ئەرجنتینەی باتەوە. بە ڕای من هەڵبژاردەی بەڕازیل 2-1 دەیباتەوە. یارییەکە پێشبینی ناکرێت چونکە لە هەردوولا کۆمەڵێک ئەستێرەی زۆر ناودار هەیە و لە مێژیشە مەنافەسەیەکی زۆر زۆر قوڵ لە نێوانە هەیە یعنی ئەتوانم بڵێم یارێکی خۆشە بێ بۆ هاندەران و چێژێکی بەڵێ هازان جارێکی دیکە سڵاوتان لێبێ دانەر ئەو دوو خولەکەی ماومە دەمەوێت باسێکم لە تیتی بۆ بکەی. بەڵێ تیتی وەک هەمووان دەزانین پاش سەردەمی مانۆ مینیزێس دۆنگا سکۆلاری مانۆ مینیزێس دۆنگا یعنی وەک هۆی وڵاتی بەرازیل کەسی تیا نەبێ ئەم سیانە نەبێ هاتە سەر بەرازیلێکی داڕوخاو هاتە سەر بەرازیلێک کە هیچ شتێکی نەمابوو هاتە سەر بەرازیلێک کە بەڕاستی هاندەرانیشی باوەڕیان بەم هەڵبژاردەیە نەمابوو، باوەڕیان پێی نەمابوو کە شتێکی ناوازە پێشکەش کاتەوە بە تۆپی پێ. هاتە سەر بەڕازیلێک کە خەڵک ئەوەی هاندەری بوو ڕقی لێی بوو، لەبەرئەوەی بەڕازیل بە پلانەکەی مۆرینۆ دۆنگا یارییە کرد کە دایم هەشت یاریزان لە دوا و سێ یاریزان لە پێشەوە. ئەمە وای کرد وای کرد ئەم کابرایە شتێک باتەوە بە بەڕازیلەکان کە زۆر دەمێ بوو لێی بەش بوون ئەوش تۆپی پێی جوان بوو. ڕاستە لە مۆندیالی 2018 بەرامبەر بەلجیکا دۆڕان، بەڵام یارییەکی خەیاڵییان پێشکەش کرد بەڕازیل. بەس ئیدی وەک وتمان ئاستی ئەوروپا و ئاستی ئەمەریکای لاتین زۆر گۆڕاوە، بەڵام لەسەر ئاستی کیشوەری ئەمەریکای لاتین تیتێ خوێندنەوەیەکی ناوازەی هەیە بۆ تۆپی پێ و خوێندنەوەیەکی ناوازەیە بۆ هەڵبژاردەی بەڕازیل و کاتێ تەماشای هەڵبژاردەی بەڕازیل ئەکەی لەسەر دەستی تێتێ یاریزانێکی تیا نیە بڵێی ئەمە بۆ هاتووە یەعنی دانێلۆ بچوکترین نمونە دانێلۆ باشترین ئاست پێشکەش ئەکات لەگەڵ بەڕازیل. تیاگۆ سێلڤا و مارکینۆس بەیەکەوە باشترین ئاست پێشکەشکەن، نێیماری والێکردووە بۆ بە یاریزانێکی ناوزە، بەڕاستی تێتێ شایستەی هەڵبژاردەی بەڕازیلە و گوناحیشە یانی دوای مۆندیالی 2022 کە دەنگۆیەوە هەیە داوایان لە چاڤی کردبێ تێتێ بڕوا، چونکە لە ئێستا ئەگەر تێتێ بڕوا بەڕازیل هەتیوەکەوێ. بۆیە ئەم ڕاهێنەرە لە شوێنی خۆیەتی و کاتی خۆیەتی و بەڕاستی بردنەوەی کۆپا ئەمەریکاش بۆی بۆ جاری دووەم لەسەر یەک شتێکی ئاسانە بێ لەبەرئەوەی ئەزموونی زیاترە لە سکالۆنی بەڵام ئیدی. دەست خۆش دانەر گیان. سکالۆنی شتێک کەمان پێ بڵێ. دەست خۆش ئازیزانم بە هیوای ئەوەی ئەمشەو یاریی بە چێژ ببینن لە یاری کۆتایی کۆپا ئەمریکای نێوان ئەرژەنتین و بەرازیل وەکو پێم وتن سبەی کاژمێر 3 پێتان دەکەمەوە. دانەر ئەسڵان، دکتۆر یاسین مەناف، بەهمەن غەریب لە ستۆدیۆ میوان دەبین شرۆڤەی کۆتایی کۆپا و یۆرۆ دەکەین کاژمێر 3 بۆ 5 تاو کات بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ. بەرنامەی یۆرۆ ئەمریکا بە سپۆنسەری سپۆرتچیک. ئێرە سپۆرتچێکە. گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و عێراق. بە ئاسانی لای ئێمە بازاڕ بکە دوور لە قەرەباڵغی و جەنجاڵی. بە باشی کوالێتی و هەرزانی نرخ سپۆرت چێک بناسەرەوە. ناونیشان، سلێمانی، شەقامی 60 مەتری، سەروو پردی کۆبانێ، تەنیشت ڕێستێورانتی لۆڤان، خوار بەنزینخانەی هەڵگورد. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی.